خوێندکارانی ئەزیز سڵاوتان لێبێت. لەوانەی دووەم جارێکی کە ئەچینەوە سەر یاسای لێنز و دووبارە یەکەینەوە یاسای لێنز بزانین چیمان پێڵێت؟ ئەڵێ ئەو تەزووە مگونەکارەی کە لە سوڕە داخراوەکە دروست دەبێت دشکاری گۆڕانی بوارەت مگونات سێ دەرەکیەکا بێت. بزانین چۆن دژایەت یەکات بەپێی ئەو خاڵانەی کەوە باسمان کرد لەوانەی یەکەمدا وتمان کاتێکە ئەو توڵە موگناتیسە بۆن و منە لەم گێنەرە نزیکە بێتەوە ئەبێتە هۆی دروستبوونی چی تابان لە سەرەتایە چی دروست دەبێت هێزێکی موگناتیسی دروست دەبێت هێزە موگناتیسەکە سەرنجام چی دروستەکات پاڵهێزێکی کارەبای موگنەکار دروستەکات ئەو پاڵهێزە کارەبا موگنەکاری کەوا دروست دەبێت لەبەرەوەی سوڕەکە داخراوە ڕێگە ئەدا بە تێپەڕبوونی تەزوو و کاتێک کە تەزوو بە کۆیلەکەدا دەڕوات دەبێتە موگناتیس و ئەو موگناتیسەی کەوا دروست دەبێت دشکاری گۆڕانی ئەو بوارە دەرەشی ئەبێت کەوا بۆتە هۆی دروستبوونی خۆی تەبان ئەم ئەڵقەیایان ئەم کۆیلایە هەر سوڕێک سەرچاوی وزە نیە وزەی تیان نییە یعنی ئەوەی کەوا دروستی کردووە لێرە کێیە بوارە دەرەچەکەیە بەوەی وزەی ئەمە دروست بووە لە ئەنجامی جوڵی ئەوەوە دروست بووە یان جوڵەی خۆیەوە جوڵەی ڕێژەی لە نێوانێنە لێشاوی موگناتیسی دەوروبەری ئەم سوڕە گۆڕاوە کەواتە بۆتە هۆی دروستبوونی پاڵێزی کارەبا و تەزوو تێپەڕ بێت و دوایی ئەبێتە موگناتیس بوو کە موگناتیسەکە دروست دەبێت دژایەتی گۆڕانی ماکات ئەگەر ڕوو لە زیادبوون بێت ئەوێت کەمی بکاتەوە ئەگەر ڕوو لە کەمبوون بێ ئەوێ بهێڵێتەوە کەواتەمە یاسەی پاراستنی وزەیە و هەروها وتمان سوودەکەشی بۆ دیاریکردنی ئاڕاستەی تەزووە. خاسیەتەکانی تەزووی موگنەکار چین لە وزاری هاتوتەوە تەمەن دوو خاسیەتمان هەیە بە گشتی ئەگەر نزیکبوونەوە بێت یان دوورکەوتنەوە بێت ئەگەر توڵە موگناتیسێک لە کۆیلێک نزیک بخرێتەوە وەکو ئەوەی کەوا لەم وێنەیە کردوومە ئەلێرە کردوومە ئەوا چییە بێت بخرێت بوارێکی موگناتیسی لە کۆیلەکە دروست دەبێت بەرهەڵەستی بواری موگناتیسی توڵە موگناتیسەکە دەکات. ئەگەر توڵە موگناتیسێک لە کۆیلێک دوور بخرێتەوە ئەلێرە وەکوی بینین ئەلێرە دوورە خرێتەوە ئەوە چی بێت دوور بخرێتەوە بوارێکی موگناتیسی لە کۆیلەکە دروست دەبێت بە هەمان ئاڕاستەی بواری توڵە موگناتیسەکە یعنی لە هەردوو بارەکەی هەرچیە دژایەتی کردنە کە ئەوێ زیاد بکات دژایەتی یەکات کە ئەوێ کەم بکات و دوورکەوێتەوە هەر دژایەتی یەکات ئەوێ بهێڵێتەوە. یاسای فارەدای لە کار و موگنەکاریدا مەبەستم لە یاسای فارەدای چییە؟ فارەدای چی کرد لە کار و موگنەکاری؟ بە پێی یاساکەی فارەدای یاسای فارەدای لە کار و موگنەکاریدا یاسای فارەدای لە کارۆ موگنەکاریدا یاساکە چی ئەڵێ؟ ئەڵێ ئی موگنەکار یەکسان بێ بە سالب ئێن دەلتا فای بەسەر دەلتا تی ئەمە یاسای فارەدایە. یاسای فارەدای لە کار و موگنەکاریدا دەقی ئەوەی شێوەی هاوکێشەکەیەتی یەکاتە سالب ئێن دەلتا فای لەسەر دەلتا تی ئێمە بامانە بناسین ئی چییە؟ ئەمە پاڵێزگارەبای موگنەکارە. ئەی ئەو یانە چییە؟ ئەمە ژمارەی پێچەکانە مە ژمارەی پێچەکانی کۆیلەکەیە. ئەگەر یەک پێچ بێ ئەڵقەیەک بێ نووسم یەک وەگە زیاتریش بێ ژمارەکەی دان ئەمەش پێوترە پاڵێزگارەبای موگنەکار. ئەم دەلتا فای لەسەر دەلتاتیە ئەمە پێوترێت تێکڕای کاتی هەر شتێک ژێری دەلتاتی بوو پێوترێت تێکڕای کاتی گۆڕانی کێ؟ لێشاوی موگناتیسی. گۆڕانی لێشاوی موگناتیسی بە چیە پێورێت؟ تەمەن ئەم بە ڤۆڵتە پێورێت ئەم پاڵێزە بە ڤۆڵتە پێورێت بەڵام ئەوە بە چی پێورێت؟ بە ویبەر
لسد چه؟ لسد سیکند اگه دارم با ویبر لسد سیکند ای او سالبه چیه؟ او سالبه یا سیلنز هر شتی که بینی لکاربای سالبی که لگل بو او بزنه بپی یا سیلنز بواره دروس بوکای لگینرکی دجایتی گورانی بواره درشی که کد یعن پالهیزی دروس بو جمسرکانی پیچوانی چیه؟ اوی او ولتیه کوا بو تا هوی دروس بونی کواتا لیره دجایتی او دجایتی بس سالبی که در براوه اوالین بپی یا سیلنز باب زنین چی لگل یاسا که هاتوه؟ ای پالیزی که عربای مگنه که عربا ولت این جماری پیچکانه دلتا فایل سر دلتا تی واتا تیک رای که تی گرانی لشاو مگنه تی سکیه بله بایوی بر لسر سکنده پیورید اگه سیری که ام بزنین پالیزی آها جولی ریجی لنوان اما سورکه یا بسترا با گلوانومیتر یکوا گلوانومیتر بوی بزنین تزوی یعنی که تی جولی ریجی هیا او پالیزی هیا بلا هم که وستا بی نیا بینین که تی که وستا بید نیه کواتا ابینین لیره چی دروز بو پالهیزی که عربای مگنکار و تزوی مگنکار دروز تبیل انجامی جولای رجی خو مرد نیه هر باوشی وی دروز بید کومال رگه منی لدهاتو چی نستری سیری کن یعنی خلانوی کوی لکا لدروی سرکا جارت اللوانه بیتا وی دروز بونی پالهیزو تزوی مگنکار کواتا بچن شیوازیک پالهیزی که عربای بینین او اول بلو ایکو دیلو پروانه ده که مگناتیسی که پیوه که اصوره توا ابینن چیه ها جولی با چی دروس کرد با الیکترانکان کواتا الیر پالهیز دروس بو و هر وحا تزوی مگناکار لسوره که لبروی داخره و تزوی مگناکار دروس تبیه بوی نشاندری گلوانو میترکش لعداد نشان سال بکش و ده گیند بواری مگناتیسی تزو مگناکار که دشکاری گورانی بواری مگناتیسی که داری که کده بید آراسی بواری مگناتیسی تزو مگناکار که پیچوانی بواری داری که نیا باسی من کرد بلکو دجی او گرانه که لبواره درکی که روده داد اتمن اگر نزدیک بونه بید یعنی لشاوکه زیاده کد او برخلصیه کد و اگر دور کوتونه بید لشاوکه کمه کد اما ایوید لسورکه بیه لیتو با دست کوتونی پالیزی که عربای مگنه کد دشه تیکی کلم هکارانه بگورد بزن او هکارانه چین که اگورن لوانه گرانی بوار بید لوانه گرانی روبر بید و هر وها بویه گوشکه بگورد و که چیه اوی که واب بینی من که چون لشاو مگناتیسی که به هوی چی و اگوره به هوی خلانوی کویله که و اگوره که واتا تندی بواری مگناتیسی به چی پیورید به یکی تیسلا ده پیورید و پیم پیشتریش باس من کردوا رگکانی دروزبونی تزوی مگنکار بچن رگ تزوی مگنکار درست بید یکم جولای رجی لنوان کویله که و بواری مگناتیسی که دوام گورانی شیوی الخکا روبر سیم گرانی تندی بواری مگناتی سی یعن بی کواتا به یه شکل او رگیانا به یه شکل او رگیانا اتوانم بلیم اتوانم بلیم به یه شکل او رگیانا یعن چی و چیه اتوانم بلیم که ای یکسان بیه بسالب این دلتا فای لسه دلتا تی لیره یا لوانه درب که بید ای یکسان بیه بسالب این دلتا فاي يعني دلتا اي بي اول شو هنا فاي يكسان بي با اي دوت بي فاي يكسان بي با اي بي كوساين ثيتا اما تشيا اي بي كوساين ثيتا لسا دلتا تي كواتا او هو كاراني كبالهيزي كارباي مغنكار دياري اكن یکم گورانی جماری پیچ دوام گورانی روبر سیم گورانی باری مگناتیسی چوارم گوشکا پینجم کاتی خاین رو واتا خیرای جولانوی که واتا اتوانم با پینج اتوانم با چوار یعنی بی کوساین تیتا با یک دانه دابنم پیکنری باری مگناتیسی کهی که واتا او چوار هکاری اینو دلتا ای و دلتا بی کوساین ثیتا و دلتا تیه با چوار هوکاره علیم پالهز کاربای مگنکار اگورید لگل که تا پیچوانه بلام لگل اوانی ترا راستوانه هر چنده ایما
ژماری پێچمان زیاد کرد پاڵێ زیاد دەکات ڕوبەر زیاد دەکات زیاد دەکات دەلتاوی زیاد دەکات زیاد دەکات و هەروەها گۆشەکە و بە هەمان شێوە لەگەڵ دەلتاتیە پێچەوانێت چەنە خێراییەکی زیاد بکات یعنی کات کەمە بێتەوە بۆیە پاڵهێزی کارەبای مونەکار لێرەدا زیاد دەکات ئەچمە سەر نمونە شەشی بە تەمەن ڕێخستنی ئەمە بە پی بابەتەکان دامناوە سەر ڕەنگە بڵێن شەشی ئەلیف کوان نییە لەبەرەوەی لەگەڵ بابەتی خودمونەکاریە لەگەڵ ئەم بابەتەیە شەشی با و ڕاهێنانەکانی و هەروەها پێداچوونەوەی بەند و بەش و کەرتەکان ئەوەی کەوا هەیە بە پێی بابەتەکان پۆلێنم کردووە پرسیار نمونە شەشی با نمونە شەشی با چیمانە لە شەشی با کۆیلێک پێکاتووە لەسەر بۆڕێکی هەوایی هەڵکراوە کە ڕووبەری پانەبرگەکەی لەن ژماری پێچەکانی نمونە شەشی با کۆیلێک لە 25 پێچپێک هاتووە کەواتەەوە ژماری پێچەکان سراوەتەوە لێرە کۆیلێک لە 25 پێچپێک هاتووە کەواتە ئێن یەکسانە بێ بە 25 پێچ ئەوە سراوەتەوە لەسەر بۆڕێکی هەوایی هەڵکراوە کە ڕووبەری پانەبرگەکەی 1.8 مەتر دووجایە کەواتە ئەی یەکسانە بە 1.8 مەتری دووجا هەر پێچێک ڕووبەری بڕگەی بۆ ڕێکە هەوایەکەی هەیە بوارێکی موگناتیسی ڕێک بەستوونی خراە سەری بەڵێ سیەتە یەکسانە بێ بە سفر ئێستا پێتەڵێم بۆچی ئەکاتە سفر ئەگەر توندی بوارە موگناتیسیەکە بڕێکی لە سفر تێسلاوە کەواتە بی یەک یەکسانە بێ بە سفر تێسلا زیادی کرد بۆ بی دوو یەکسانە بێ بە 0.55 تێسلا 0.55 تێسلا ئەوە بڕی ئی موگرەکار لە کۆیلەکەدا هەژمار بکە لە ماوەی دەلتاتی یەکسانە بە 0.85 سێکند ئەوە داوای چیم لێکات ئی موگنەکار یەکسانە بێ بە چەند و ئای یەکسان ئەبێ بە چەند ئەگەر ئاڕی داوە پێمان یەکسان بێ بە دوو پۆینت پێنج ئۆم ئەم دراوە زۆری کەوا داوێتی پێمان هەمووی لە لای ڕاستی پەڕەکەەوە نووسم بۆی بزانم چی داوە پێم و داوای چیم لێکات پێشەوەی من ئەم پرسیارە شیکار بکەم هەنێ تێبینیم هەیە ئەو تێبینیانت بۆ نووسم ڕەنگێکەوتوێتە پەڕی دوایەوە لە سلایدی دوای ئەمە هاتووە ئەم تێبینیانە پێویستە بزانیت یەکەم بۆ دۆزینەوەی ڕووبەرەکان سەمەسە من ڕووبەر مەبێ ڕووبەری کۆیلەکە ئەلیف لاکێشە بوو لاکێشە یعنی ئەی لاکێشە یەکسانە بێ بە درێژی کەڕەتی پانی بە چوارگۆشە بوو ڕووبەر یەکسانە بێ بە ئێڵ دووجا یعنی ئێڵ کەڕەتی ئێڵ لایکی دووجا جیم بازنە بوو ئەی یەکسانە بە پای ئار دووجا نیوەتیرە ئەو بۆ دۆزینەوەی ڕووبەرەکانە ڕووبەری کۆیلەکە ئیان کۆیلەکە خۆی لە ناو کتێبەکەمان لا کێشەی باز نەمانێ ئەگە چوار گۆشەش بوو ئاوای دۆزمە خاڵی دووەم ئەو خاڵی یەکەم بوو تاوێ خاڵی یەکەم خاڵی دووەم ئەگەر لە پرسیارەکە
درابوم که استی کویلکه استونه لسر بوارکه یان بپیچوانو بوارکه بستونی که و تسر القکه یان کویلکه اوه ثیتا یکسان بیه با صفر و کوساینی صفر یکسان بیه با یک اما دانی دا پرسیارکه سیم تی بینی سیم اگر ام مشاند بینی اگر ام زراوانا یان وشانا لپرسیارکا درابو اوا بیدو یکسان بیبا صفر زراوکان چی؟ بوارکا نما ايه القكا يان كويلكا لا بواركا درهين را يان كويلكا راكش را بودر وي بواركا يان بواركا لابرا أمانة هموي بدون بوكات الصفر جيجا لما خالي شوارم دلتا بي بو هي سالب بيت سالب دبيت لم باراني سر وهموي جيجا لوا جيجا لو خالانا بواركا كمي كرت اگر بارک کمی که دوایف بی سالب گل پیش دلتا بی دنب نی چون که لام که هدیه بیک جورت ری بیله بی دو که کمی که دوایف استا من بپی امی اسایا بپی امی اسایا علیم ای یکسانه بی با اما ای مگنکار یکسانه بی با سالب این دلتا فای لسر دلتا تی که وقتا ای مگنکار یکسانه بی با سالب این دلتا اي بي كوساينه ثيتا بس دلتا تي كواتا من ديم سيركم بزن ليريان روبر غوراوا يان بيكا غوراوا ابينم يك روبر ميا بلان دو بي ميا كواتا من دلتا بي بو يالم اي مغنكار يكسان بي بسالب ان اي كنا غورا دين مدروا دلتا بي لسر دلتا تي كوساين ثيتا كواتا اي مغنكار يكسان بي بسالب ان اي دلتا بي يعني بي دو كم بي يك لسر دلتا تي كوساين صفر كواتا اي مغنكار يكسان بسالب يعني كم سنة بيستو بيانس كراتي أي كم سنة يك بوينت هاشت كراتي بيدو سنة او بوينت بانزاو بيانس ليدر تي صفر دلتا تي او بوينت هاشتاو بيانس كراتي كوساين صفر يك كواتا اي مغنكار بسالب دلتي ها يكسان بي بسالب بيستو نو فولت بله آی اکسانه بیا بچی آی اکسانه بیا لاس خوی که در ویل سر آر یا سای اون لیره ویا که چیه اویا بویا علم آی اکسانه بیا با ای لسر آر اکسانه بیا با سالب بیستونو دا بشی دونیو اکسانه بیا با سالب دوانزا امپیر اوه نمونه ششی با او تیبینه کانا و تانی لخوار و اگر لپرسیار داوانه درابو او تیبینه کانا اتوان بو تخوتان
نقلي كان راهناني ششبا راهناني ششبا ديم راهناني ششبا نقلكم شكاريكم زين بسياركاني تيا راهناني ششبا دا وكاريكي بزين تيا تاك القيك واتا ان اكسان بيبا يك كني وتيركي 22 سنتيمتر اي غور مكاتا 0.22 كواتا راهناني ششبا راهنان ششبا بسياري يكم ان يكسان بيك ار يكسان ب 22 سنتيمتر كاتا 0.22 متر بله لنا باري شي مغناطيسي دركي رك ددان راكه تنديكي 0.5 سلا يكواتا بي يك يكسان ب 0.25 تسلا 0.25 اوف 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 0.5 نك 0.25 0.5 تسلا بله بشويک آسی القکل سر آرسی بو ارگاستون یعنی ثیتا صفره لما وی 0.25 سکند کواتا دلتا تی یکسان به با 0.25 سکند و ثیتا یکسان به صفر چی چی مال داواکات تکرای ای مگنکار لو ما ودا بدو زرو آسانه علم ای مگنکار ای مگنکار یکسان به با سالب ان دلتا فاي لسد دلتا تي كواتا اي مغنكار يكسان بسالب ان دو چي ميا بلان اليرا اغا دار بين بشيوه قاسي القل السر الراسي بو ارغاستون ولماي اونا القل ناو وارك درهن را درهن را اغا دار بن درهن را يعني چي يعني بيدو كاتا صفر او تاني سنو چي منا او تاني او تاني القل بوارك درهن را كواتا بيدو تيه صفر اما بيدو يكسان با صفر او درا وكانت داواتي ملكات اي يكسان با تن اي مغنكار تن دا سالب ان اي طبعا ما سالب ان دلتا اهوايا دلتا اي بي باشتروا ابو لناو كوانك اي بي كو لساتيان لسات دلتا تي بالي اما شيء مش كوساين ثيتا كواتا اي مغنكار اي مغنكار يكسان بي بسالب ان اي كان اسم بي دو كم بي يك لسات دلتا تي كوساين صفر كواتا اي مغنكار يكسان بسالب نرخان دانم يك كرتي اي چون بدوزمو اي كوا نيا روبري بازنا ها اون بوچي داو روبري بازنا بوي دوزمو روبري بازنكا ادوزمو علي رانوسم روبري بازنكا اي يكسان بي بباي ار دو جا يكسان بسي بوين چواردا كرتي ار رقم او بوين بستو دو تواني دو كواتا انوسم او نرخانه دانم 3.14 كرتي 0.22 بتواني 2 كرتي بيدو تنكا اما كرتي يكراوا كوساين صفر كاتيك بيدو صفر كم بيكم تنكا 0.5 دلتا تي كم تنكا 0.25 انزامي كوتاي هموي اي مغنكار طبعا ما كاتسنيا اي مغنكار يكسان بيه بسالب سيك اما السالب او السالب بيه تسيه بيه بوزاتيف همو يكرد كين طبعا اما لغل ويا كورت بيه دو اما دو جاكي لغل ويا تقريبا اكاتا سنة اكاتا 0.3 فولت او بريتيه لا او بال هزا كاربا مغنكاري كوالي ردا دروز دبيت اتي نسر بسياري هكا بسياري دوام بسياري دو
لبرسياري دوا كويلك لدوسات وبيانس فيتس بكاتوا برسياري دوام إن يخسان بيا بدوسات وبيانس بيتس بلي برجريكي بيستوسي أوما آر يخسان بيا ببيستوسي أوم روبری پا نبرگ که او پوین بیستو پینج متر دو جا اما هر خوی ای داو پی مکات او پوین بیستو پینج متر دو جا لنا بواری که بناسی به هزا دان راو آستکی استونه لسر بوارکه کواتا ثیتا یقزانه بس صفر لبرو استونه تیکرای تزو پیدا بولو کویل دا چند دا اگر بزانید بوارکه لماوی او پوین بیستو پینج سیکند دا کواتا دلتا تی یقزانه بیا با او پوین بیستو پینج سیکند تندیکی لعوان دوا آسی که بی یک یکسانه به یک پوینت شش تیسلا بلان بی دو یکسانه به بسفر خوی وای تو کتا اوانا کم دکات کم دکات او ابی بزنی و سالبی که لبردم دانی داوی تزوم دیکات چون تزوم دوزمو تزونا دوزمو تاکو اینه بید الان این مگنه کار یکسانه به سالب این دلتا فای لسر دلتا تی ای مگنه کار یکسانه به سالب این ای دلتا بی لسر دلتا تی کوساینی ثیتا کوساینی ثیتا کواتا ای مگنه کار یکسانه به سالب این ای بی دو کم بی یک لسر دلتا تی کوساینی صفر كواتا اي مغنكار يكسان بيا بسالب يانا كم تانيكا دوساتو بيانج كراتي ايا كم تانيكا او بوين بيستو بيانج كراتي بيدو تانيكا صفر كم يك بوينت شاش كراتي تان يك دلتاتي تانيكا او بوين بيستو بيانج الیره ای مگنکار داره چه یکسانه بیا بچنیا؟ ای مگنکار یکسانه بیا با طبعا اما کرد کردنو اکین ایستا توانم بلیم ام او پوین بیستو پینجا لگل ام او پوین بیستو پینجا ارواد سالب دوستو پینج کارت یک سالب یک پوین ششکی کاتا سالب اما بیتا موجه پیویس نگا دوستو پینج کارت یک پوین شش اوانا چی وولت یستا ای یکسانه بیا با چی؟ ای یکسانه بیا با ای لسر آر یکسانه بیا با دوستو پینج کراتی یک پوینت شش دا باشی آر رقم چنه که آر دو پیمان بیستو سی که واتا لکوتایی ای داره چی؟ یکسانه بیا با چنه؟ یکسانه بیا با اما دا باشی کتری یعنی کم تقریبا اگر اما بلی اما چنه که بلی اما دوستو سی تقریبا خوی دا نزیک پانزه امپیریک شوارده پی ماه بخوی چوارده امپیر داره چید. کتایی بوانی دو میانین بردوام بین لده توا انشاءالله به هیوام سرکوتو بند.